تا چرای ئێمە نەسووتێ، ئێوە هەرگیز ڕووناکایی نابینن بە چاوی خۆتان. تا ئێمە دیل و کۆیلە بین، هەر کۆت و نیر، تۆق و زنجیر دەکەین بۆتان. قڕمان دەکەن، قوڕتان بەسەر. گەر بشمرین تەنیا دیلی دەدۆڕێنین، چ هەیە لە دیلی تاڵتر؟ گەر بشمرین هەر سەرکەوتووین، کوا لە کۆیلەی شەهید زاڵتر؟ قڕمان دەکەن، قوڕتان بەسەر. دوای مردنیش لێناگەڕێین نیشتیمانمان بکەن بە ماڵ، لێناگەڕێین گۆشتمان بخۆن وەک قەل و داڵ. گەر هیچ نەبێ دەبین بە خاڵۆزەی بێستان، زیوانی ناو دەغڵ و دانتان. دەبین بە لم، دەچینە ناو پارووی نانتان. دەبینە مار، پەپکە دەخۆین لە ناو نوێنتان. دەبینە شێرپەنجە و میکرۆب، گەرا دەخەین لە ناو خوێنتان. دەبینە کوان، هەر دەمە و لە جێیەک دەردێین. دەبینە ژان، لە سەد لاوە تێتان وەردێین. دەبینە زێرووی هەزارپێ، دەمگیر دەکەین لە گەرووتان، دەبینە تامیسکەی سەر لێو، با پشکێوی سەر پێڵووتان. قڕمان دەکەن، قوڕتان بەسەر. دوای مردنیش لێناگەڕێین نیشتیمانمان بکەن بە ماڵ، لێناگەڕێین گۆشتمان بخۆن وەک قەل و داڵ. شایی بکەن، دەیکەین بە شین، پرسە دانێن، کاستان دەکەین بە پێکەنین. دەبینە لەکەی زمان و تانەی سەر چاو، دەبینە مووی ناو خۆراک و خڵتەی ناو ئاو. تا چرای ئێمە نەسووتێ، ئێوە هەرگیز ڕووناکایی نابینن بە چاوی خۆتان. تا ئێمە دیل و کۆیلە بین، هەر کۆت و نیر، تۆق و زنجیر دەکەین بۆتان.